قیران و کێشەکانی هەرێمی کوردستان هێندە زۆرن کە ڕەنگە نەتوانیت بە ئاسانی بیانژمێریت، چونکە هەر قەیرانێک دەستی بخەیتە سەر بە چەند قەیرانێکی دیکەوە بەستراوەتەوە. بەرپرسانی هەرێم زۆربەی کات سەرهەڵدانی ئەو قەیرانە کەڵەکەبووانە بۆ هۆکاری دەرەکی و دوژمنانی کورد و حکومەتی عێراق یاخود کێشەی ئابووری و بۆرسەی جیهانی دەگەڕێننەوە. لە بەرامبەردا هاوڵاتیانی هەرێم کە باری قورسی قەیرانەکان کەوتۆتە سەر شانیان، هۆکارەکەی بۆ نەزانی و نائەمنی و بێخەمی و بێپلانی دەسەڵاتداران دەگێڕنەوە. ڕەنگە هاوڵاتیان ناحەقیان نەبێت لەو بۆچوونەیاندا. بەو پێی لەم هەرێمەدا نە پرۆژەیەکی ستراتیژی بەدی دەکەن و نە پلانێکی ڕوون و زیرەکانە و نە چارەسەرێکی لۆژیکی دەبینن بۆ یەکێک لەو کێشانەی ڕۆژانە لەگەڵیاندا ڕووبەڕوو دەبنەوە. نە لە کاتی بەرزبوونەوەی نرخی نەوت و دۆخی دارایی و مووچەی فەرمانبەران چاک دەبێت و نە لە کاتی نەمانی شەڕی داعش پرۆژەکان دەست پێ دەکەنەوە و نە بە ڕێکەوتن لەگەڵ بەغدادیش کێشە ناوچە کێشە لەسەرەکان چارەسەر دەبێت. لە هاویندا کێشەی بێئاوی سەرهەڵدەدات و لە زستانیش ماڵ و ئۆتۆمبیلەکان ئاو دەیانبات. لە چەند ساڵی ڕابردوودا بۆ چارەسەری کێشەی گرانی نەوت پارێزگاری یەکێک لە پارێزگاکانی هەرێم وتبووی لە هاویندا نەوت بکڕن و هەڵی گرن بۆ زستان، هەروەها وتبووی دەغیلەیەک دابنێن و ڕۆژانە 250 دیناری تێبکەن بۆ ئەوەی بتوانن زستان نەوتی پێ بکڕن. خەڵکیش دەیان پرسی جەنابی پارێزگار، دەغیلە بۆ چەند پێداویستی دابنین؟ لە درێژەی و چارەسەرە نالۆژیکیانەدا کە حکومەت و بەرپرسانی حکومی دەیان خەنە ڕوو، ڕاگەندراوێکی بەڕێوەبەرەتی گشتی کارەبای سلێمانیە کە داوا لە هاوڵاتیان دەکات لە پێناو بە فیڕۆنەدانی کارەبادا هەفتەی یەک جار جل بشۆن و ئەویش لە بەیانیاندا، هەروەها داواش لە هاوڵاتیان دەکات جلەکانیان لەبەر هەتا وشک بکەنەوە نەک بە جلشۆر. ئەمەش لە کاتێکدایە بەیانیان زۆر کات کارەبای نیشتیمانی نییە و جلشۆری کارەبایش کاتێک جلەکان دەشوات پرست پێ ناکات کە ئایا جلەکان وشک بکەمەوە یاخود خۆت لەبەر هەتا وشکیان دەکەیتەوە. هەر لەو چارەسەرە نالۆژیکیانەدا جێگری پارێزگاری پارێزگایەکی دی لە هەرێم لەبارەی کێشەی کە ماییۆ ڕایگەیاندووە زۆربەی ئاوی هەولێر بەهۆی موبەریدەوە بەفیڕۆ دەچێت. لە کابینەی هەشتەمی حکومەتی هەرێمیشدا وەزیری دارایی لە کاتی گرانکردنی نرخی غازی ماڵان لەلایەن حکومەت و دروستبوونی ناڕەزای لای هاوڵاتیان ڕایگەیاندبوو ئەگەر هاوڵاتیان داوای مووچەمان لێ نەکەن ئێمەش بتڵێ غاز دەکەینە 250 دینار. ئەم چارەسەرە جگەلەوەی هیچ لۆژیکێک بۆ مانەوەی حکومەت و دەسەڵات ناهێڵێتەوە. هاوڵاتیان دەڵێن ئەگەر بەرپرسە حکومەکان نەتوانن کێشەکانیان چارەسەر بکەن و بیخەنەوە ستۆی خۆیان، کەواتە سوودی ئەو بەرپرسانە چییە؟ ئەم جۆرە لە چارەسەری کێشە و قەیرانەکان لای دەسەڵاتدارانی هەرێم ئەو ڕووداوەمان بیردێنێتەوە کە جان ژاک ڕۆسۆ، ئەدیب و فەیلەسوف و نووسەری ناوداری سەردەمی ڕۆشنگەری، لە کتێبی دانپێداناندا دەگێڕێتەوە کاتێک سەدان ساڵ لەمەوبەر هەژاران دەچنە بەردەم کۆشکی پادشای فەڕەنسا و هاوار دەکەن کە برسین و نانیان نییە بیخۆن. لەو کاتەدا ماری ئەنتوانیت شاژنی فەڕەنسا پێیان دەڵێت ئەگەر نانتان نییە کێک بخۆن.